محمود نوردین ورشوانی شاری کرکوکو یچک لە نابژوانە نێودەوڵەتیەکانی عراق لە رابردوودا. لە ماوەی کاری نابژوانیدا نزیکەی 70 یاری نێودەوڵەتی بەڕێوە بردووە و دوای وازینانیشی وەکو سەرپەرشتیاری یاریەکانی خولی عراق و کوردستان دەبینرا. لە ماوەکانی رابردوز لەلایەن لێژنەی کاتی لێچێتی تۆپی عراق بە ئەندامی لێژنەی نابژوانانی ناوەند دیاریکرا بەرە بەیانی 12/7/2020 بەهۆی نەخۆشیەوە کۆچی دوایی کرد. بەڕاستی کارەساتێکی گەورەیە ئەوە زاریش ینی سەرخۆشی لە خۆم و هەموو وەرزشوانانی کوردستان و بنەماڵەی خۆ لە خۆشببوو وەرزشوانان و لێژنەی حکامی کوردستان و عێراق دەکەم. بەڵام کاک مەحموود بۆشایەکی زۆری بەزیهێشت بۆمان، هەرچەندە یعنی کە لە کتو پڕ ئەمری خوای کرد، من هەموو ڕۆژ بە پەیوەندی لەگەڵ کاک مەحموودی بوویمە، خاستن دوێنێ سەعات 7 قسەم لەگە کردێ، وتم ئەوڕۆ ئۆنلاینمانە ئیلێژنەی حکامی عراقی، وتی ئەرسەلان ناتانم، زۆر وەزعم خراپە، سرم دێشی، دڵیشم توندە. وتم مەحموود پێویستە بچێت دکتۆریەت و خۆت بە پزیشکێک بابت بینی. وتی من هیچ چێشەم نیە، بە سەلامیان لێ بکە بڵێ ناتان بێم. ئەوە بە سەعات دوو شەوێ داوای لە خێزانەکەی کردێ گڵازە ئەوە چی بداتێ، حتا بخەوی سەعاسی هەڵبستی نوێژی بکە. خێزانەکەی دەڵێ هەتا چوم ئاوم لە بۆهینا دەبینم مەحموود جیانی لەدەستدا. طبعا من لە ساڵی 80 لەگەڵ مەحموودی مە هەموو خەڵکەکان و حەکەمەکانی جزانی عیلاقی من ینی عیلاقەشی ترە لەگەڵ ینی خەڵکەکانی تر. بەڕاستی مەحموود ئینسانێکی ساکار بوو، ئینساڵێکی دلفراوان بوو، زۆر حەزی دەکرد خزمەتی خەڵک بکا، زۆر حەزی دەکرد شتی خێر بکا. بەڕاستی زۆر حەکەمیشی پێڕاگەیان لە کەرکووک، لە هەولێر، لە سلێمانی. مەحموود ینی هەرچەندە باسی بکەم باسی تاوانابی مەحموود. ئەو نابژوانە نێودەوڵەتی شاری کەرکووک کە سەردەمانێک بە باشترین نابژوانەکانی عێراق دادەنرا، وێڕای ئەوەی خۆی وەکو ئەستێرەیەک لە بوارەکەی دەرکەوت. لە هەمان کاتیش ڕۆڵێکی کاریگەری هەبووە لە دروستکردنی چەندان نابژوان لە کوردستان و تایبەت شاری کەرکووک کە ئەوان درێژە پێدەری کارەکەی ئەو دەبن. مردنی ئەم وەرشوانە خەمێکی گەورەی خستە دڵی وەرشوانانی سەرجەم شارەکان و نابژوانانی هەولێریش هاوخەمی خۆیان بۆ کۆچی ئەم وەرشکارە دەردەبڕن. یەکێک لەو نابژوانە سەرکەوتوانە بووکە من هەمیشە وەکو خۆمەکو نابژوان ینی سەرسام بووم بە ئاستی، بە پاچی، بە شێوازی نابژوانیکردنی لە خولی عراقی. کەسێکی ڕوح سووک، کەسێکی قسە خۆش، کەسێکی بەڕێز، ینی هەرچ مواسەفاتێکی دەری خستە و تایبەتمەندیش دەری لە سەید مەحموود دابووەت. بۆ چەندین ساڵیش لە لیژنی نابژوانانی عێراق و کوردستان کاری کرد، کارێکی باشی کرد، خزمەتی نابژوانانی کرد، وەکو برای گەورە گوێک نابژوانێکی بۆ ئەزمون. ئەو ئەزمونی هەیە بوو لە خولە نێو دەوڵەتیەکان لە نابژوانی کردنی یاریە نێودەوڵەتیەکان و نایبی عێراق و کوردستان ئامۆژگاری بە جوێرەی ئەزموونەکانی ئامۆژگاری نابژوانانی دەکرد. بۆ چەندین نابژوانی بە توانای پێگەیاند بۆ خولی کوردستان و عێراق لە شاری کەرکووک و هەروەها لە لیژنەی نابژوانانی کوردستان. مەحموود نوورەدین سەلمان لە دایکبووی ساڵی 1963 شاری کەرکووک بوو، خێزاندارە و خاوەن 5 منداڵە. لە ساڵی 1983 هاتوو بۆ ناو کاری نابژوانی و لەو ساڵەدا بۆتە نابژوانی پلەسەی عراق. لە ساڵی 1986 بۆتە نابژوانی پلە دوو، 3 ساڵ دواتریش بۆتە نابژوانی پلەیەک. دوای بڕینی سەرجەم پلەکانیش لە ساڵی 1994 بوو بۆ نابژوانی نێودەوڵەتی. لە ماوەی کاری نابژوانیشی نزیکەی 70 یاری نێودەوڵەتی جگە لە یاری گرینگەکانی خولی عراقشی بەڕێوە بردووە و لە بەرە بەیانی 12/7/2020 بەهۆی نەخۆشی کۆچی دوایی کرد. ئومێدی برایم، گەلی کوردستان، هەولێر.